هێرشی حوسیەکان پاشەکشەی بە بازرگانی جیهانی کردووە. فارس والخنادق باليأس أو بالانهزام رغبة. هێرشی بەردەوامی حوسیەکانی یەمن بۆ سەر ئەو کەشتی بازرگانیانی بە دەریای سوور و کەنداوی عەدەندا تێدەپەڕن زیانی گەورەی بە ئابوری جیهانی گەیاندووە. بە جۆرێک ئەمریکا و وڵاتانی ئەوروپا تەنانەت بە شەک لە وڵاتانی عەرەبیشی ناچار کرد هاوپەیمانێتێکی سەربازی گەورە دژی حوسیەکان دروست بکەن. پەیمانگای IFWKill کە دامەزراوەیەکی بواری ئابوری ئەڵمانیا لە راپۆرتێکدا بوردی کاریگەری هێرشی حوسیەکانی لەسەر ئابوری جیهان خستۆتە ڕوو. لە راپۆرتی ئەو دامەزراوە ئەڵمانیەدا هاتووە لە مانگی نۆڤەمبەری 2023 تاوەکو کانونی دووەمی 2024 بەهۆی هێرشی حوسیەکانەوە بازرگانی جیهانی بە ڕێژەی 101.3 دابەزیوە. بە جۆرێک لە مانگی نۆڤەمبەری ساڵی 2023 ڕۆژانە 500,000 کۆنتێنەر لە ڕێگەی دەریای سوورەوە دەگێزرایەوە. بەڵام لە کانونی دووەمی 2024 ڕێژەکە دابەزیوە بۆ 200,000 کۆنتێنەر. هەر لە راپۆرتی ئەو دامەزراوە ئەڵمانیەدا هاتووە کە لە مانگی کانونی دووەمی 2024 هەناردەکردن و هاوردەکردن بۆ یەکێتی ئەوروپا بە ڕێژەی 102 بۆ 103.1 دابەزیوە. بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکاش هاوردەکردن بە ڕێژەی 101 دابەزیوە و هەناردەکردن بە ڕێژەی 101.9 دابەزیوە. ئەو پەیمانگایە لە راپۆرتەکەیدا ئاماژەی بۆ کردووە کەشتیە بازرگانیەکان لە پێناو پاراستنی کەلوپەلەکاریان ناچارن ڕێگەی ئەفریقا بگرنە بەر، بەوەش 20 ڕۆژ زیاتری پێدەچێت تا دەگەنە جێ. بەوەش ماوەی زیاتری دەوێت تاوەکو کەلوپەل و شتومەکەکان دەگات و نرخەکانیش زیاتر لەسەر بازرگانان دەکەوێت و دواجاریش لە بازاردا گرانتر بە هاوڵاتیان دەفرۆشرێت. لە پێچەوانەوە هێرشی حوسیەکان سوودی بە بازرگانی چین گەیاندووە. بە جۆرێک هەناردەکردن بە ڕێژەی 103.1 زیادی کردووە و هاوردەکردن بە ڕێژەی 101.3 زیادی کردووە. جۆلیان هێنز بەڕێوەبەری تێژینەوەی سیاسەتی بازرگانی ئەو پەیمانگا ئەڵمانیا هۆشداری دەدات ئەگەر چارەسەرێک بەو هێرشانی حوسیەکان نەدۆزرێتەوە ئەوا لە ساڵی نوێدا بازرگانی جیهانی بە ڕێژەی 104 بۆ 105 دادەبەزێت. مشکاریگەری خراپی لەسەر ئابوری ئەوروپا و ئەمریکا دەبێت و دەبێتە هۆی گرانبوونی زیاتری شتومەک و بارگرانی زیاتر بۆ هاوڵاتیانی ئەوروپا.